بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه وآله أجمعين. اللهم اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم آمين. عزیزان و خۆشەویستان، سەلام و ڕەحمەت و میهرەبانی خودای پەروەردگارتان لەسەر بێت. خۆم بە خۆشحاڵ دەزانم کە جارێکی دیکە لە بەرنامەی بەرەو بەهەشت پێتان دەگەمەوە بۆ باسکردنی بابەتێکی دیکە سەبارەت بەو ڕێگانەی کە ئینسان بەرەو بەهەشت دەبن و ئینسان داخلی بەهەشت دەکەن. ومێدمان وایە کە لە کاتی گوێبیستی ئەو بابەتانە ئێمەش تموحی زیاترمان بۆ پەیدا بێت ئەو کارانە و ئەو هۆکارانە بەدەستەوە بگرین کە ئینسان بەرەو بەهەشتی پڕناز و نیعمەتی خودای پەروەردگار دەبن. یەکێک لەو ڕێگایانە و لەو شتە هەرە گرنگانەی کە ئینسان بەرەو بەهەشتی خودای پەروەردگار دەبات بریتیە لە دڵێکی پاک و ساف، بریتیە لە دڵێکی چاک، بریتیە لە دڵێک کە دوور بێت لە حەسوودی و ڕقوقینە و هەروەها پاک بێت لە هەموو خراپەیەک. ئەو دڵە ئینسان بەرەو بەهەشت و ناز و نیعمەتی خودای پەروەردگار دەبات. خی پەروەردگار دەفەرمێت: یەومە لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. ئەو ڕۆژەی کە هیچ شتێک سوودی نییە بۆ ئینسان لە ماڵ و سامان لە منداڵ لە هیچ شتێک، تەنها ئەوە نەبێت کە ئینسان بێتەوە لای خودای پەروەردگار بقلب سليم، بەدڵێکی سەلامەت. ئەنجا مەبەستمان چییە لە دڵێکی سەلامەت، لە دڵێکی پاک؟ مەبەست ئەوەیە ئینسان خاوەنی دڵێک بێت دوور بێ لە هەرچی شتێک کە تووشی سزای خودای پەروەردگار بێت. ئینسان پاکی کاتەوە لە هەموو ئەو شتانەی کە خوای گەورە پێی ناخۆشن. دڵێک سەلامەت بێت لە شوبهە و شەهەوات، سەلامەت بێت لە ڕق و قینە، سەلامەت بێت لە حەسوودی، ئەنجا سەلامەت بێت لە شیرک و کوفر و ڕیا، خوای پەروەردگاری خۆی بپەرستێت، دوور بێ لە هەموو ئەو شتانەی کە لە شەرعدا ناپەسەندن. ئەو دڵە دڵێکی ساف و دڵێکی سەلامەت و دڵێکی باشە. بۆیە هەر کەسێک خاوەنی ئەو دڵە بێت کە دڵەکەی دڵێکی پاک بێت، دوور بێ لە هەموو گوناه و تاوانێک، دوور بێ لە هەموو خراپەیەک، پاک بێت بەرامبەر بە هەموو کەسێک، خاوەنی ئەو دڵە کەسێکە کە بەهەشتیە بەپێی فەرمایشتی پێغەمبەر صلی الله عليه وسلم. با گوێ لەو فەرمایشتە بگرین کە ئەنەسی کوڕی مالیک ڕەزا و ڕەحمەتی خۆی پەروەردگاری لێ بێت بۆمان دەگەڕێتەوە فەرمایشتێکی صحیحە کە دەفەرمێ ڕۆژێکیان لە لای پێغەمبەر صلی الله عليه وسلم دانیشت بووین. پێغەمبەر فەرمووی ئێستا پیاوێک دێت، ئەو پیاوە ئەهلی بەهەشتە تەماشایکەن. دەفەرمێ یەکەم ڕۆژ کە دانیشتبوون لە مزگەوت لە لای پێغەمبەر صلی الله عليه وسلم، پیاوێک هاتە ژوورەوە کە دەستنوێژی گرتبوو ئاو لە ڕیشی دەتکایەوە. ئەنجا پێغەمبەر صلی الله عليه وسلم ڕۆژی دووهەم دیارە بە هەمان شێواز دانیشتونە، فەرمووی ئێستا پیاوێک دێتە ژوورەوە کە ئەو پیاوە ئەهلی بەهەشتە. ئەنجا بۆ ڕۆژی سێمیش پێغەمبەر صلی الله عليه وسلم هەمان شتی فەرمووی ئێستا پیاوێک دێت، ئەو پیاوە ئەهلی بەهەشتە و کەسێکی بەهەشتیە. عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاس کە یەکێکە لە چوار عەبدوڵڵا ساڵحەکە و لە پیاوە ساڵحەکان، تموحی ئەوەی بۆ دروست بوو دەبێت ئەو پیاوە بۆچی پێغەمبەر صلی الله عليه وسلم ئاوای فەرمووە دەبێت چه سیفەتێکی تێدا بێت بۆ ئەوەی ئیقتیدای پێوە بکات، بۆ ئەوەی چاوی لێ بکات، بۆ ئەوەی لێوە فێر بێت. ئەوان خەمی قیامەتیان بوو. بۆیە هەڵسا چوو بۆ ماڵی ئەو پیاوەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئاوای فەرموو، گوتی ئەگەر ئیجازەم دەی 3 ڕۆژ لە لای جەنابەت دەمێنمەوە لە ماڵەوە لەگەڵ باوکم شتێکمان بووە، حەز ناکەم بسمەوە بۆ ماڵەوە بۆ ماوەی 3 ڕۆژ لە لای جەنابەت بمێنمەوە ئەگەر ئیزن هەبێت. دیارە ئەو پیاوەش کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئەهلی بەهەشتە، فەرمووی قوربان دەتوانی لێرە بمێنیەوە. بۆیە 3 شەو لە لای ئەو پیاوە دەمێنێتەوە.
کاتێک کە تەماشای دەکات بزانێ خاوەنی چه عیبادەتێکە، خاوەنی چه سیفەتێکە، بۆ ئەوەی چاوی لێ بکات دەبێت چ شتێک ببێتە هۆکاری ئەوەی کە ئەو پیاوە پیاوێکی بەهەشتیە. دەفەرمێ هیچ شتێکی زیادەم لێ نەبینی، تەنها ئەوە نەبێ شەو کاتێک کە لەسەر جێگە خەبەری دەبەوە سبحان الله و الله ئەکبەر و ذکر و یادی خدای پەروەردگاری دەکرد هەتاوەکو بەیانی بۆ نوێژی بەیانی خەبەری دەبەوە و هەڵدەستا. دەفەرمێ لە دوای تەواوبوونی سێ ڕۆژەکە عەبدوڵڵا پێی دەفەرمێ قوربان ئەمن هیچم نییە لەگەڵ باوکم، تەنها ئەوە بوو کە پێغەمبەر صلی الله علیه وسلم سێ ڕۆژ لەسەر یەک فەرمووی پیاوێک دێتە ژوورەوە ئێستا لە مزگەوت ئەو پیاوە ئەهلی بەهەشتە، ویستم بزانم چ سیفەتێکت هەیە، چ ئاکارێک ئەتۆی گەیاندۆتە ئەوەی کە خاوەنی بەهەشت بی و ببیە کەسێک کە پێغەمبەر صلی الله علیه وسلم دەربارەت ئاوا بفەرموێت. بەڵام گوتی ئەوەی کە من بینیم و بەدیم کرد شتێکی ئەو تۆی زیادەم بەدی نەکرد، ئایا هۆکارەکەی چییە، بە چه هۆکار و سیفەتێک ئەتۆ بوویە کەسێک کە پێغەمبەر صلی الله علیه وسلم بفەرمێ ئەو کەسە کەسێکی بەهەشتیە. دەفەرمێ ئەوەی کە بینیوتە هەر ئەوەیە، هیچی دیکەم نییە. بۆیە عەبدوڵڵا دەفەرمێ فەلەما وەلەیت دەعانی، کاتێک کە ڕۆیشت لە لای پیاوەکەی ئەنجا ئەو پیاوە بانگی کردەوە، گوتی وەرە ئەی عەبدوڵڵا ما هو إلا رأيته، هیچ شتێکی دیکە نییە تەنها ئەوە نەبێ کە تۆ ئێستا بینیت ئەوەی کە لەلام مایە و ئەوەی کە هەبوو هەر ئەوەندەیە، بەڵام غير أني لا أجد في نفسي لأحد من المسلمين غشا، بەڵام گوتی تەنها من شتێکی دیکەم هەیە ئەویش ئەوەیە هیچ ڕوک و کینەیەکم بەرامبەر بە هیچ مسلمانێک لە دڵدا نییە، واتە دڵم سەلامەتە بەرامبەر بە هەموو ئینسانێکی مسلمان. ولا أحسد على خير أعطاه الله إياه، وفرمووی هیچ حەسادەتێکیشم لە دڵدا نییە بەرامبەر بە هیچ کەسێک هیچ مسلمانێک لەسەر ئەوەی کە خوای پەروەردگار خەیر و چاکە و ماڵ و سامانێکی ڕزق و ڕۆزیەکی داوە بە کەسێک حەسوودیم بەرامبەر بە هیچ ئەوانە نییە و هیچ حەسادەتێکم لە دڵدا نییە بەرامبەر بە هیچ کەسێک. بۆیە فقال عەبدوڵڵاه عنجا عەبدوڵڵا فەرمووی هذه التي بلغت بك وهي التي لا نطيق، براستي ئەوەیە کە تۆی گەیاندۆتە ئەوەی کە ببیە کەسێکی ئەهلی بەهەشت، ئەو دڵ پاکیەتە، ئەو سینە پاکیەتە بەرامبەر بە هەموو کەسێک کە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی ئەو پیاوە پیاوێکە ئەهلی بەهەشتە و کەسێکی بەهەشتیە، ئەوەیە کە تۆ پێی گەیشتووی بەڵام ئێمە پێی ناگەین، بەڵام ناتوانین ئێمە دڵمان ئەوە بۆ شازە پاکەینەوە بەرامبەر بە هەموو کەسێک. بۆیە ئەو فەرمایشتە لە دەرس و پەندەکانی ئەوەیە کە پێمان دەڵێ هەر کەسێک دڵی پاک بێت، هەر کەسێک خاوەنی دڵێک بێت کە بەرامبەر بە هەموو کەسێک پاک و ساف بێت، ئەو کەسە سیفەتێکی ئەهلی بەهەشتی تێدایە و کەسێکی بەهەشتیە. و ئەو فەرمایشتە هانمان دەدات وەکو چۆن ئەو پیاوە بوو بە کەسێک کە ئەهلی بەهەشت بوو سیفەتی بەهەشتی تێدا بوو، ئێمەش بە هەمان شێواز ئیقتیدای پێوە بکەین. دیسانەوە ئەو فەرمایشتە هانمان دەدا و پێمان دەڵێت عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاس زۆر خەمی ئەوە بوو کە بزانێت چه سیفەتێکی باشی ئەهلی بەهەشتی هەیە بۆی ئیقتیدای پێوە بکات. بۆیە لە کاتێکدا کە لە لای دەڕوات پێی دەڵێ ویستم بزانم چیت هەیە بۆی ئیقتیدات پێوە بکەم و چاوت لێ بکەم ئەو سیفەتەی کە تۆی گەیاندۆتە ئەو مەقامە ئەم نیش دەستی پێوە بگرم. ئەوە پێمان دەڵێت ئێمەش هەمیشە چاو لەو سیفەتە بەرزانەکەین، بزانین هەر کەسێک سیفەتی بەرز و چاکی هەیە ئێمەش تەماشایکەین و هەروەها چاوی لێ بکەین و سەرمەشقی لێوە وەربگرین. یەکێک لە زانایانی سەلەف دەفەرمێ وەڵڵاهی هاوڵانی پێغەمبەر صلی الله علیه وسلم بە زۆری نوێژ و ڕۆژ و پێش ئێوە نەکەوتونەوە. ئەی بەچی پێشتان کەوتونەوە؟ دەفەرمێ بەوەی کە لە دڵیاندا جێگیر بووە، بەوەی کە دڵیان پاکە، بەوەی کە خاوەنی ئیخلاسیەتن، ئەبەوە هاوڵانی پێغەمبەر صلی الله علیه وسلم پێش کەوتونەتەوە. سوفیانی کوڕی دینار دەفەرمێ گوتم بە ئەبی بەشیر کار و کردەوەیەکەم پێ بڵێ لەوانەی پێش ئێمە کە ئەنجامیان دابێ و کردبێتیان، واتە کارێکی چاک لەوانەی پێش ئێمە پیاو چاکان ئەو کاریان کرد بێ بۆیە ئێمەش دەستی پێوە بگرین. فەرمووی ئەوان کاری زۆر کەمیان دەکرد بەڵام پاداشتی زۆریان بەدەست دەهێنا. فەرمووی جا چۆن کارێکی کەم و پاداشتێکی زۆر؟ فەرمووی لیسەلامەتی سودورهم، لەبەر سەلامەتی و چاکی و پاکی دڵیان کارێکی کەم بەڵام لە بەرامبەردا پاداشتێکی زۆریان وەردەگرت. هەروەکو ئەو هاوڵی پێغەمبەری صلی الله علیه وسلم کە سێ ڕۆژ لەسەر یەک فەرمووی ئەو پیاوە دێتە ژوورەوە پیاوێکی بەهەشتیە
عیبادەتی زۆری نەبوو، بەڵام چونکە دڵی پاک بوو، پێغەمبەر صلی الله عليه وسلم دەربارەی ئاوای فەرموو و بوو بە یەکێک لەو کەسانەی کە ئەهلی بەهەشتە و سیفەتی بەهەشتی تێدا بوو. ئەبوو دوجانە فەرموویەتی دووشت لە لای من لە هەموو شتێک بەهێزترن، لە هەموو کردەوەیەک باشترن. دووشت یەکەمیان ئەوەیە کە قسە لە شتێکدا نەکەم کە پەیوەندی بە منەوە نییە، هەر شتێک پەیوەندی بە منەوە نەبێت، پەیوەندیدار نەبێ بە منەوە قسەی تێدا نەکەم و خۆمی تێ هەڵ نەقورتێنم. ئەوە فەرمووی لە هەموو شتێک لەلام بەهێزترە. دووهەمینیان فەرمووی ئەو کردەوەیەی کە من دڵم پاکە بەرامبەر بە هەموو کەسێک، دڵ پاکی و سینە پاکی پێم لە هەموو کار و کردەوەیەک چاکترە و هەروەها پێم بەهێزترە. قاسمی جوعی فەرموویەتی وأقصر طريق للجنة سلامة الصدر، کورتترین ڕێگا ئەگەر دەتەوێ بەرەو بەهەشت بڕۆی، کورتترین ڕێگا بۆ ئەوەی ئینسان بگەێنێ بە بەهەشت دەفەرمێ بریتە لە سەلامەتی دڵ، پاکی دڵ، سینە پاکی کورتترین ڕێگایە کە ئینسان دەگەیێنێتە بەهەشتی خودای پەروەردگار. ئیبن تەیمیەش فەرموویەتی دڵی پاک و چاک ئەو دڵەیە کە چاکە و خراپە دەزانێت، کە چاکە و خراپە لێک جیا دەکاتەوە، کە دەزانێت چاکە کامەیە و دەستی پێوە دەگرێت و هەروەها دەزانێت خراپە کامەیە و لێی دوور دەکەوێتەوە. بۆیە خوای پەروەردگار کاتێک باسی سیفەتی ئینسانی ئیماندارمان بۆ دەکات لە دوای هاوڵانی پێغەمبەر کە دێن، یەکێک لەوانە ئەوەیە کە دەفەرمێت ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا، ئەی خوای پەروەردگار هیچ بغض و کینە و حەسادەتێک نەخەیە ناو دڵ و دەروونمان بەرامبەر بە هیچ ئینسانێکی ئیماندار، هیچ جۆرە ڕق و قینەیەک حەسادەتێکمان نەبێ بەرامبەریان. ئەهلی بەهەشت وەکو خوای پەروەردگار باسی کردوونە و وەصفی کردوون، یەکێک لە سیفەتەکانیان ئەوەیە بەر لەوەی بچنە بەهەشت خوای پەروەردگار دڵ و دەروونیان پاک دەکاتەوە. واتە ئینسان بیر بکەوە وەختێک ئینسان شیاوی ئەوەیە بچێتە بەهەشت کە دڵ و دەرونی پاک ببێتەوە. دەی پێش ئەوەی کە بچێ ڕۆژی قیامەت، پێش ئەوەی بگەیە ئەو ڕۆژە ئینسان لە دنیادا دڵ و دەرونی خۆت پاکەوە بۆ ئەوەی کەسێکی بەهەشتی بی و سیفەتی ئەهلی بەهەشت تێدا بێت. خوای پەروەردگار دەفەرمێت ونزعنا ما في صدورهم من غل إخوانا على سرر متقابلين، بەر لەوەی ئەهلی بەهەشت بچنە بەهەشت ونزعنا ما في صدورهم، هەرچی لە دڵ و دەرونیاندا هەیە لە کینە و بغض و ڕق و قینە، لە حەسادەت، لە هەرچی خراپەیەک هەیە، خوای پەروەردگار دەفەرمێ هەموویان لێ دادەڕنین، هەموویان لێ دەکەینەوە، دڵ و دەرونیان پاک دەکەینەوە، ئەنجا ئەو کەسانە دەچنە بەهەشت و شیاوی بەهەشتی خودای پەروەردگار دەبن. بۆیە ئەو ئاەتە پێمان دەڵێت لە دەرس و پەندەکانی هەر کەسێک دڵی پاک بێت ئەنجا سیفەتی ئەهلی بەهەشتی تێدایە، ئەنجا کەسێک کە ئەهلی بەهەشتە شیاوی ئەوەیە کە بچێتە بەهەشت. ئەو ئاەتە پێمان دەڵێت بەر لەوەی کە بگەیە ئەو ڕۆژە لە دنیادا دڵ و دەروونت پاکەوە. ئەو ئاەتە پێمان دەڵێت ئینسان هەتاوەکو دڵی پاک نەبێت شیاوی ئەوە نابێت بەرامبەر بەخوای پەروەردگار بڕوات و لە خوای پەروەردگار نزیک بێتەوە، بچێتە ئەو بەهەشتە پاکە. ئینسان دەبێت دڵی پاک بێت، ئەوجە دەچێتە بەهەشتی پڕناز و نیعمەتی خودای پەروەردگار. عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عەبدوڵڵای کوڕی عەمر بۆمان دەگەڕێتەوە لە فەرمایشتێکدا کە فەرمایشتێکی صەحیحە و شێخ ئەلبانی بە صەحیحی داناوە. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرموویەتی کاتێک کە پرسیاری لێکراوە ئەی الناسی ئەفضل، کام کەسە لە هەموو کەسێک پەلە و پای بەرزترە و باشترە، کێ لە هەموو کەسێک چاکترە؟ با بزانین پێغەمبەر صلی الله عليه وسلم لە وەڵامدا چ دەفەرمێت؟ ئایا چه ئینسانێک باشترینی ئینسانە؟ دەفەرمێ كل مەخموم القلب صدوق اللسان صدوق اللسان، هەموو کەسێک کە خاوەنی دوو سیفەت بێت باشترین ئینسانە. کەواتە ئەی ئینسان کە دەتەوێت باشترین ئینسان بی، گوێ بگرە لەو دوو سیفەتەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم پێت دەفەرمێت ئەتۆش دەتوانی چاکترین کەس بی. پێغەمبەر دەفەرمێ ئەو کەسەی کە خاوەنی دڵێکی پاک و چاکە، ئەو کەسەی کە خاوەنی زمانێکی ڕاستە چاکترین کەسە. هاوڵان فەرمویان صدوق اللسان نعرفه، ئێمە دەزانین ڕاستترین زمانی هەبێ یعنی چی، بەڵام مەخموم القلب چی؟ ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئایا کامەیە و چی دەگرێتەوە؟ پێغەمبەر صلی الله عليه وسلم لە وەڵامدا فەرمووی مەخموم القلب
ئەو کەسەیە و ئەوەیە کە هو التەقی، ئەو کەسەیە کە خاوەن دڵێک بێت لە خوا ترس بێت، ئەو کەسەیە کە خاوەن دڵێک بێت تەقوای تێدا بێت. ئەصل الاتقاء الحەجز، ئەصلی تەقوا و ئیتقا و خۆپارێزی بریتیە لە بەربەست. بۆچی وای پێ دەڵێن؟ چونکە هەر کەسێک بەڕاستی خاوەنی تەقوا بێت، ئەو تەقوایە دەبێتە بەربەستێک لە نێوان ئەو کەسە و لە نێوان تاواندا. هەر کەسێک خاوەنی تەقوا بوو، تەقوایەکەی دەبێتە بەربەست بۆ ئەوەی کە گوناه و تاوانی پێ نەکرێ و گوناه و تاوان نەکات. ئینسانێکی لە خوا ترس بێت. فەرمووی ئەو کەسەی کە دڵی پاکە بریتیە لە کەسێک هو التەقی، ئەو کەسەیە کە خاوەن تەقوایە و دڵێکی خاوەن تەقوای هەیە. النەقی، دڵێکی پاکی هەیە، دڵێکی صافی هەیە، لە بەرامبەر خوای پەروەردگاردا هیچ شوبهە و شەهەوات و هیچ تاوانێکی تێدا نییە، لە بەرامبەر خەڵکیشدا حەسادەت و بۆزی تێدا نییە. ئەنجا فەرمووی لا ئیثمە فیه، ئەو دڵەیە کە هیچ گوناه و تاوانی تێدا نییە. ولا بەغیە، ئەنجا هیچ دەستدرێژیەکی تێدا نییە بۆ سەر خەڵک. ولا غلە ولا حەسەد، و هەروەها کینە و حەسادەتیشی بەرامبەر بە هیچ کەسێک تێدا نییە. ئەو کەسە چاکترین کەسە ئەو دوو سیفەتەی هەبێت، دڵێکی پاک و هەروەها زمانێکی ڕاست، ئینسان دەکاتە خاوەنی باشترین سیفەت. بۆیە ئەو کەسەی کە دڵ پاکە سیفەتی پێغەمبەرانی تێدا مەوجودە، چونکە دڵپاکی یەکێکە لە سیفەتی پێغەمبەران. خوای پەروەردگار کاتێک کە وەصفی ئیبراهیم پێغەمبەرمان بۆ دەکات دەفەرمێت وإن من شيعته لإبراهيم إذ جاء ربه بقلب سليم. إبراهيم پێغەمبەر باسی ئەو کاتێ بکە کە هاتەوە لای پەروەردگاری، کاتێک گەڕایەوە بۆ لای پەروەردگار خاوەنی باشترین و پاکترین و چاکترین دڵ بوو. بۆیە یەکێک لە دوعاکانی ئیبراهیم سەلات و سەلامی خوای پەروەردگاری لەسەر بێت ئەوە بووە کە فەرموویەتی ولا تخزنی یومە یوبعثون، ئەو ڕۆژەی کە ڕۆژی هەڵسانەوە و ڕۆژی قیامەتە خوایە سەرشۆڕم نەکەی. یومە لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم، ئەو ڕۆژەی کە ماڵ و سەروەت و سامان و منداڵ سوودی نییە، تەنها ئەوە نەبێ کەسێک بە دڵێکی ساغ و سەلامەتەوە بگاتەوە لای خودای پەروەردگار، ئەوە سوود بە ئینسان دەگەیەنێت، تەنها ئەوە سوودی هەیە. ئەبوو سعود دەفەرمێ کاتێک خوای گەورە دەفەرمێ بقلب سەلیم واتە من ئافات القلوب، واتە لە هەموو ئەو ئافەتانەی کە تووشی دڵ دەبن، لە هەموو ئەو خراپانەی کە تووشی دڵ دەبن، خوایە بمان پارێزی و وامان لێ بکەی خاوەنی دڵێکی ئاوا بین. لوقمانی حەکیم ڕەزا و ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بێت ڕۆژێکیان سەییدەکەی پێی دەڵێت حیوانێکم بۆ سەر ببڕە، ئەنجا لەو حیوانەیەدا دوو پارچە گۆشتی کە لە هەمووی خراپترە ئەوم بۆ بێنە، بزانە کامەی لە هەمووی خراپترە دوو پارچە گۆشتم بۆ بێنە. لوقمانی حەکیم کە پیاوێکی دانا و حەکیمە، دەچێت دڵ و زمانی بۆ دەبات. پیاوەکە زۆر پێی سێر دەبێ، آخر بۆچی دەبێ ئەو دوانە سەییدەکەی سەری سۆڕ دەمێنێ خراپترین شت بن. دەڵێ حیوانێکی دیکەم بۆ سەر ببڕە، کامە پارچە گۆشتەی لە هەمووی باشترە، دوو پارچە گۆشتم ئەلەوە بۆ بێنە. ئەنجا حیوانێکی دیکە سەر دەبڕێ و پاشان هەر دەچێت زمان و دڵی بۆ دەبات. سەییدەکەی بە لوقمانی حەکیم دەڵێ قوربان، گوتم دوو پارچە گۆشت کامەی خراپە بۆم بێنە، هەر ئەوەت هێنا. گوتم دوو پارچە گۆشت کامەی باشە ئەوەم بۆ بێنە، کەچی هەر زمان و دڵم بۆ دێنی، هۆکارەکەی چییە؟ فەرمووی قوربان، ئەو دوانە کە چاک بن لە ئینساندا باشترینن، ئەگەر خراپیش بن بەڕاستی لە ئینساندا خراپترینن. کە ئەوەش بەڕاستی دەرسوپەندێکی زۆری تێدایە، هەر کەسێک ئەو دوانەی پاک و چاک بن بەڕاستی چاکترین ئینسانە و کەسێکە ئەهلی باشتە. با گوێ لەو فەرمایشتەی پێغەمبەر بگرین صلی الله عليه وسلم کە باسی وەصفی ئەهلی بەهەشتمان بۆ دەکات. دەفەرمێ ئەوەل زومرەة تدخل الجنة على صورة القمر ليلة البدر، یەکەم تاقم و دەستە کە دەچنە بەهەشتەوە سیفەتیان چۆنە و ڕەنگ و ڕوویان چۆنە وەکو مانگی چواردەوایە. ئەنجا پێغەمبەر دەفەرمێ ئەوانەی کە لە دوای ئەوان دێن وەکو درەوشاوەترین ئەستێرە ڕەنگیان ئاوا درەوشاوە و جوان و ڕێک و پێکە. ئەنجا دەفەرمێ لە وەصفیاندا قلوبهم على قلب رجل واحد، دڵیان وەکو دڵی یەک کەس وایە، چاک و پاک و ڕێک و پێک ئەهلی بەهەشت. دەفەرمێ لا اختلاف بینهم ولا تباغض، هیچ جیاوازیەک لە نێوانیاندا نییە، ئەنجا هیچ بغض و ڕق و قینەیەکیش لە نێوانیاندا نییە. ئەوە سیفەتی
یەکەم تاقمە کە دەچنە بەهەشتەوە و ئەهلی بەهەشتن. خۆی پەروەردگار بەمان گێڕێ لەو جۆرە کەسانە. ئەو فەرمایشتە پێمان دەڵێ لە دەرس و پەندەکانی ئەهلی بەهەشت سیفەتیان ئاوایە. هەر کەسێک بیەوێت ئەهلی بەهەشت بێت دەبێت دڵی ئاوا پاک بێت، دەبێتە کەسێک بەڕاستی لەسەر زەویدا کە سیفەتی ئەهلی بەهەشتی تێدایە و شیاوی ئەهلی بەهەشتە. ئەنجا لە کۆتاییدا ئاەت چۆن دڵمان پاک بکەینەوە بە چی دڵی ئینسان پاک دەبێتەوە؟ یەکەم بە عەقیدە و بیر و باوەڕێکی ڕاست و دروست دڵ و دەرونی ئینسان پاک دەبێت، بە عەقیدەیە کە پڕ بێت لە تەوحید و یەکتاپەرستی، دوور بێت لە کوفر و شیرک و ڕیا، دڵ و دەرونی ئینسان پاک و چاک دەبێت. دووهەمینیان بە دووریمان لە گوناه و تاوان دڵ و دەروونمان پاک دەبێتەوە. کەلا بەل ڕانە عەلا قولوبهم ما کانوا یەکسیبوون. ژەنگ و ژاری تاوان کە لەسەر دڵ و دەرونی ئینسان کۆبوویەوە، دڵی ئینسان پیس دەکات و خراپی دەکات و پاک نابێتەوە. بۆیە هەر تاوانێک کە ئینسان دەکات نوکتەیەکی ڕەش لەسەر دڵی ئینسان پەیدا دەبێت. بە دووریمان لە گوناه و تاوان دڵ و دەروونمان پاک دەبێتەوە. سێمینیان بە گوێگرتن و خوێندن و ممارەسەکردنی قورئان دڵمان پاک دەبێتەوە. وننزل من القورآن ما هو شفاء ورحمة للمؤمنين. خی گەورە دەفەرمێ ئێمە ئەو قورئانەمان گێڕاوە بەمای شیفا، بەمای ڕەحمەت بۆ ئیمانداران. قورئان دڵ و دەرونی ئینسان پاک دەکاتەوە. و هەروەها چوارەمیان زیکر و یادی خدای پەروەردگار. ئەلا بذیکر الله تطمئن القلوب. ئاگادار بن دڵ و دەرونی ئینسان تەنها بە زیکر و یادی خدای پەروەردگار ئارام دەگرێت. پێنجەمین و کۆتاهەمینیان بە عیلم و زانست و زانیاری شەرعی دڵ و دەرونی ئینسان پاک و صاف و چاک دەبێت. بۆیە سەهلی کوڕی عەبدوڵڵای توستوری فەرموویەتی من أراد أن ينظر إلى مجالس الأنبياء فلينظر إلى مجالس العلماء. هەر کەسێک کە دەیەوێت تەماشای کۆڕ و مەجلیسی پێغەمبەران کات، با تەماشای کۆڕ و مەجلیسی زانایان کات. کۆڕ و مەجلیسەکەیان وەکو کۆڕ و مەجلیسی پێغەمبەران وایە سەلات و سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێت. بێگومان مەعلومیشە پێغەمبەران چاکترین کەسن کە دڵ و دەرونی ئینسان پاک دەکەنەوە و بۆ ئەوە هاتوون کە دڵ و دەرونی ئینسانەکان پاککەنەوە. خی پەروەردگار بە لوتف و کەڕەم و بەخشندەی خۆی بمانگێڕی لەو کەسانەی کە ئەهلی بەهەشتن، لەو کەسانەی کە خاوەنی زمانێکی ڕاست و دڵێکی پاکن، شیاوی ئەوەن کە بەرەو بەهەشتی خی پەروەردگار بچن. بەهەشت و ناز و نیعمەتی خی پەروەردگار لە ڕۆژێکدا کە هیچ شتێک سوودی نییە تەنها دڵێکی پاک نەبێت، خاوەنی ئەو دڵە پاکە بین. خی پەروەردگاریش بە ڕوتف و کەڕەمی خۆی تەوفیق و هیدایەتمان دات دەست بەو هۆکارانەوە بگرین کە بەرەو بەهەشتی خی پەروەردگارمان دەبن. خی پەروەردگاریش بە ئیمانێکی ساغ و هەروەها بە دڵێکی سافمەوە بمان ژێنی بمان برێنێت، عاقبەت خێری دنیا و قیامەتمان کات. آمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته. ha